ئازادی ڕادەربڕین و کاری میدیایی هاوشان لەگەڵ ڕووداوەکان گۆڕانکاری بەسەردا دێت. ئەو کاتەی کێشەی سیاسی و ململانەکان دەچنە قۆناغێکی گرژی و ئاڵۆزیەوە، هەڕەشە و فشارەکانیش لەسەر میدیاکاران زیاتر دەبێت. لە دوای ڕووداوەکانی هەشتی تەمووزەوە، یەکێتی بەهۆی کێشە ناوخۆییەکانی خۆیەوە فشاری لەسەر میدیاکاران دروست کردووە و نایەوێت هیچ میدیایەک باس لەو کێشانە بکات کە زیانی بۆ یەکێتی هەیە. لە ماوەی دوو مانگی ڕابردوودا دەیان ڕۆژنامەنووس سکاڵیان لە یەکێتی کردووە کە ڕێگریان لێدەکات کاری میدیایی خۆیان بکەن. کەناڵی NRT سەرباری سوتاندن و چەندین جار پەلامەردان ڕاپۆرتێکی لەسەر کێشە ناوخۆییەکانی یەکێتی بڵاو کردەوە کە گوایە داوای سەرانە وەرگرتنیان لە کۆمپانیایەک کردووە. بەڵام دوای چەند کاتژمێرێک هێزێکی ئەمنی لە چواردەوری کەناڵەکە جێگیر کرا. ئازادی ڕادەربڕین و کاری میدیایی یەکێکە لە بنەما سەرەکیەکانی دیموکراسی، بەڵام لەم دۆخەی ڕووبەڕووی هەرێمی کوردستان بۆتەوە ئەم ئازادیانە لەژێر مەترسیدان. بۆ نمونە، لەژێر دەسەڵاتی پارتی ڕۆژنامەنووسان زیندانی دەکرێن و لەژێر دەسەڵاتی یەکێتیش هەڕەشەیان لێدەکرێت. بێگومانم کۆنگرە ڕۆژنامەوانیە لە نووسینگەی پەرلەمانی عێراقا پێشوەخت هەموو ڕۆژنامەوانەکانمان بانگ کردبوو یەکێکیان نەیانوێراوە بە وشە ئێڵێم نەیانوێراوە لەبەر ئەوەی فشاری سەرکردایەتی یەکێتی و بنەماڵەکانیان لەسرە نەیانوێراوە ئامادە بن لێرە. اینجا بزانن ئازادی ڕادەربڕین لە لای خەڵک چۆنە. هیچ کەسێ بە ئارامی ناژی. من لەم زوومەوە پێتان ئەڵێم بەخۆشمەوە بە ئارامی ناژین لێرە. ئەوە تا ڕۆژنامە نووس و ڕۆژنامەوان لە ترسی هەڕەشەی ئێوە، لە ترسی پەیجە پیسەکانتان، لە ترسی جنێوفرۆشەکانتان ناوێرن لێرە ڕووماڵی ئێرە بکەن. ئەوە تا سێ پەرلەمانتار هەموو میدیاکانیان بانگهێش کردووە بۆ کۆنگرەیەکی ڕۆژنامەوانی، بەڵام میدیایەک بەدەم داواکەیانەوە نەچووە، بۆیە بەناچاری خۆیان کۆنگرەکەیان وێنە گرتووە و بڵاویان کردوەتەوە. ئەمانەوێ ئەو ڕاگەیاندن سێبەرانەی کە گشت هەموو ڕۆژێک قسە لەسەر سربەخۆکانەکان بپرسن. شاناز ئیبراهیم ئەحمەد ئەم هەموو پشکەی لەکوێ هێنا؟ ڕاگەیاندنەکانی سلێمانی کە خۆیان بەسەر بەخۆدا ئەرە ناوێرن بێن بۆ ئێرە بەخشی بکەن. ئەگەر ڕاگەیاندن کار نەوێرێ ئەمە پەخش بکە، ئەی هاوڵاتی فەقیر چۆن بتوانێت دیفاع لە مافەکانی خۆی بکە؟ ئەو ڕاگەیاندنکارانەی کە لە پشتەوە پارە لە قوبا تاڵەبانی وەرئەگرن بۆ ئەوەی هەموو ڕۆژێک ڕاپۆرتێک لەسەر من و سەرکەوت و ڕێبوار و سیروان و ئەوانە بکەن، با ئەگەر توانیان هەبوایە، ئەگەر دەیانوێر سەربەخۆبان هەبوایە لێرە ئامادە بوایان. میدیاکانی دەسەڵات و میدیاکانی دەرەوەی دەسەڵاتیش بە هەموویانەوە ذاتی ڕووماڵکردنی ئەم حادثە گرنگیان نەبوو کە دڵنیام خەڵکی هەرێمی کوردستان و پارێزگای سلێمانی شۆک ئەبن کە چۆن دەسەڵات بەکارهێنراوە لە بەرژەوەندی حیزبی و شەخسی. سەرباری هەموو ڕێگریەکان، دەستگای میدیایی VOK دەبێتە سەکۆ و دەنگی هەموو ئەوانەی دەنگیان ناگات. لە مەودوا ئەو دۆسیە و بابەتانەی میدیاکانی دیکە ناتوانن بڵاوی بکەنەوە، ئێمە بڵاوی دەکەینەوە.